اندامێکی لیژنەی دەستپاکی لە پەرلەمانی عراق ڕایگەیاند بەشێك لە پارەدەزراوەکانی پرۆسەی دزی سەدا لە ڕێگەی کۆمپانیای کۆڕەک تیلیکۆمەوە ڕەوانەی هەرێمی کوردستان کراوە. ئەڵێ پارەکە لە نێوان چەند لایەنێکدا دابەشکراوە لە ناویاندا بەرپرسانی باڵای هەرێمی تێدایە. عەلی تورکی ئەندامی لیژنەکە با پێگەی مەعلومەی ڕاگەیاندووە. حکومەتی هەرێمی کوردستان ئامادەنیە یەکێك لە دیارترین کەسە تێوەگلاوەکانی پرۆسەی دزی سەدا بریتیە لە کەسێك بە ناوی حوسێن کاوا ڕادەستی بەغا بکا. بەڵکو پارێزگاری تەواویان بۆ دابین کردووە و بە شێوەیەکی فەرمیی پارێزن. هەروەک ئەڵێ پشکی هەرێمی کوردستان لە پارەکانی دزی سەدا لە ڕێگەی کۆمپانیای کوردی کۆڕەک تیلیکۆم گەیشتووەتە خاکی هەرێم. ئەو پارانە بە سەرچەند لایەنێکدا دابەشکراون لە ناویاندا سەرکردەکانی هەرێمی کوردستانن. سەبارەت بە ڕۆڵی کۆڕەک تیلیکۆم لە دزی سەدا تورکی وتویەتی کۆمپانیەکە بە ئۆتۆمبیلە تایبەتەکانی خۆی کاری لەسەر گواستنەوەی بەشێك لەو پارانە بۆ ناو هەرێمی کوردستان کردووە. ئەوەش دوایە و لێکۆڵینەوە بە دواداچوونەی بۆ ئاشکراکردنی تێوەگلاوانی دزیەکە کراونە ئاشکرا بووە.